لەنێو هۆڵی ڕۆژنامەوانی یاریگای لیل ئامادەی کۆنفرانسی دوای یاری نێوان ڕاهێنەری لیل و چەلسی بووم. سەرەتا ڕاهێنەری لیل بە نیگەرانیەوە وەڵامی پرسیاری ڕۆژنامەنووسانی دایەوە. سەرباری شکستەکەیان بەرامبەر چەلسی، بەڵام ڕاهێنەری لە کۆنفرانسە ڕۆژنامەنووسیەکەدا ستایشی یاریزانەکانی کردو لە وەڵامی پرسیاری ڕۆژنامەنووسان وتی: دوابەدوای کۆنفرانسە ڕۆژنامەنووسیەکەی ڕاهێنەری لیل، تۆماس توخیلی ڕاهێنەری چەلسی وەڵامی پرسیاری ڕۆژنامەنووسانی دایەوە لەو کۆنفرانسەدا کە پەیامنێری پێ لە کۆنفرانسەکەی توخیل پرسیارم ئاراستە کرد لە دوای سەرکەوتنتان بۆ قۆناغی هەشتی چامپیۆنز لیگ ئارەزوو دەخوازن لە تیروپشکەکەدا ڕوبەڕووی چیانێک نەبنەوە. لە وەڵامدا تۆماس توخیل وتی: دوای بردنەوەی لە لیل، چلسی بلیتی قۆناغی هەشتی چامپیۆنز لیگی بڕی و دەیەوێت هاوشانی وەرزی ڕابردوو نازناوەکە بەدەست بێنێت. دوای ختامی، زۆر سوپاس.